مامۆستایەکی زانکۆی سلێمانی سەرقاڵی ئامادەکردنی پرۆژەیەکن بۆ دروستکردنی تیمێکی فریاگوزاری بۆ کاتی ڕووداوەکان. و تیمەکە چۆن پێکەهێنرێت کێن ئەوان کە بەشداری تیاکەن ئەمەوە زۆر پرسیاری ترا ڕاستی میوانەکەمان زۆر بەڕێز فەهمی عوسمان مامۆستای زانکۆ ئەکەین کە لێرە ئامادەیە بەخێر بیت مامۆستا بەخێراتی سپاس بۆ ئامادەبوونت ئەمێ سەرتا بۆ دەست پێ بکەم کارەساتە سروشتیەکان چین لە کە ڕوو دەدەن؟ کارەساتە سروشتیەکان بەڕاستی ئێمە تا ئێستا ئەم وشەیە تۆزێک ینی هەڵە بەکارهێنانێکمان هەیە لە وشەکە ئێمە ڕووداوە مەترسیدارەکانمان ینی natural hazard مان هەیە واتە مەترسیە سروشتیەکان ئەم مەترسیە سروشتیانە پۆلێنێکرێ بۆ چوار بەشەوە کە بەشی یەکەمیان پەیوەندیان بە جیۆلۆجیەوە هەیە وەکو بوومەلەرزە و کەوتنە خوارەوەی بەردەکان و ئەمانە بەشی دووەمی پەیوەندی بە ئاوە هەیە کە ڕوودانی لافاو و با بڵێن سونامیە بەشی سێیەمیشی پەیوەندی بە میترۆلۆجیەوە یعنی کەش و هەواوە هەیە وەکو وتم بارانبارینی زۆرە و ئەو بەفرەی کە ئێمە لەم زستانە کە بەفرەکە باری با بڵێین بەشێکشی هەنە جا پێڵێن بایۆلۆجیکە وەکو بڵاوبوونەوەی ئەم کۆرۆنایە کەواتە چوار بەشە ئەمانە یەکەم جار پێیان ئەڵێن natural hazard واتە مەترسیە سروشتیەکان ڕاستە بەڵام ئەم مەترسیانە کە زیان ئەگەێنن ینی ئەم ڕووداوانە کە زیان ئەگەێنن بە چواردەوری خۆیان مەسەلەن زیان ئەگەێنێ بە مەتار زیان ئەگەێنێ بڵێن بە فڕۆکەخانەکان بە لە ناو شارەکانە لە گوندەکانە ئەو کاتە ئەو شێ ئەگۆڕین یعنی لە natural hazard ەوە پێڵێن natural disaster یعنی ئەم جارە بێتە چی ئەبێتە کارەساتە سروشتێک واتە شەرت نییە هەموو لافاوێ ئێمە پێی بڵێین ئەمە disaster ئەمە کارەساتە وەک وتم کاتێ ئەمە پێڵێن سروشتیە چکە ئێمە پێناسەی ئێمە بۆ زەوی چێ زەوی هەسهینێکی زیندووە ئەگەر ئەم زوندی ئەگەر لافاوی نەبێ و ئەگەر بوومە لەرزەی نەبێ بێتە شتێکی مردوو بۆیە پرۆسەیەکی زۆر سروشتیە بەڵام وەکتم کە زیان ئەگەێنێ بە چواردەورەکەی بۆ دەورە کۆمەڵایەتەکەی ناوەکەی ئەگۆڕێ کەواتە وەکتم ئەتوانین بڵین هەموو hazard ێک ئەکرێت کارەساتی سروشتی ڕووبانی ڕووداوە سروشتیەکان بەڵام کارەساتە سروشتیەکان هەمیشە مەترسیدار ینی hazard نین کەواتە وەکوتم ئەمە وەکو جۆر و وەکو جیاکردنەوەیەک جا ئەمانە با بڵین بە چەند قۆناغێک کاتی ئەپەڕن کاتێک کە لافاو ڕۆدا ئەماڵین مەترسیە بەڵام کاتێک لافاوەکە وتم زیانەگەێنێ اینجا وشەی risk ی بۆ بەکارێتر بێتە مەترسی یعنی چونکە خەڵکەکە زەرمەند دەبێ لێی قۆناغی ئەخیر بێڵێن issue یعنی کە تۆ کێشە دروست دەکە ئاوی خواردنەوەت نامێنێ خەڵکە مرێ بەهۆی ڕووداوە کارەساتێک و بەم شێوەیە یعنی هەنگاو بە هەنگاو وەکوتم لە قاڵبە سروشتیەکەی خۆیەوە زەوی ئەیگۆڕێت ئەگۆڕێت بۆ کارەسات کارەساتی لێ ئەکەوێتەوە بەڵێ. باشە کەواتە تا چەند ئێمە لە عێراق یاخود لە هەرێمی کوردستان با زیاتر باسیەوە بکەین تیمێکمان هەیە کە ئامادەکاری کرانیک لە ئامادەکراو بێت ڕێکخراو بێت بۆ ڕوودانی هەر حاڵەتێکی بەو شێوەی کە ئێستا تۆ باست کرد کارەساتی نەخوازراوە کارەساتی لەناکاوە ئەمە ئامادە کرابێت نەک ئەوەی کە ڕووداوەکە ڕووی دابێت و ئەنجا ئەمان تیمێک پێک بهێنن. خۆی وەک وتم ئەم ئەم ڕووداوانە لەسەر ئاستی هەموو جیهانە ڕووداوەکان زۆر بوون بەڵام ینی لێکەوتەکانی مردنەکانی کەم بوونەتەوە لە جیهاندا کەم بووتەوە بەڵام لە کوردستانە با بڵین زیایی کردووە مقابلەوە ئێمە هەستەکەین بەرکەوتنەکانمان زیاترە ینی با بڵین زەرەر لایەنە ئابوووریەکەی زۆر مەترسیدارە لای ئێمە ینی زەرەری زۆر ئەگەیەنێ کەواتە وەک ئەمانە وەکتم لە زیابوونە بەڵام ئەوەی کە ئەمانەیە ئێمە ئیشی لەسەر بکەین ئەوەی ئەم ئەم ڕوودا ینی با بڵێن کە ئەبێتە کارەساتە سروشتەکان ئیتر ئەم هەنێ تیم تیم دروستکەین ئەم تیمانە بەشێکی ئەوە پەیوەندی بێ بە حکوومەتەوە بەشێکشی ئەبێ پەیوەندی بە خەڵکی خۆبەخشەوە بێ ینی ئەگەر تۆ بتوانیت ئەم خەڵکە خۆبەخشە ینی لە جیاتەوەی دانیشین لە ماڵەوە هەموو بڵین یعنی چاوەڕێ بین کە سیر بکەین و چی ڕوئەدا ئەگەر ببینە بەشێک لە پرۆسەکە مەسەەن یعنی سادەترین نمونە ئەوە بوو لە سلێمانی کابرایەک سەری manhole ێکی پاکردەوە دەنگدانەوەیەکی زۆری لە کەسێکی بەتەمەن بەڵێ ئەم کەسانە کەسێ ئەم کەسانە ئەکرێ بکرێنە volunteer team ینی تۆ خۆتی بۆ حازرەکەی ئەجا ئەمانە ئەبێ ڕێک بخرێن ینی ناکرێ هەموو کەسێ تیمیش بێ ینی چونکە هەنێ جار لە هەنێ حاڵەتە لەوانێت تووشی ئیشێکی هەڵە بن ینی بڕیارێکی هەڵە بن لە جیاتیەوەی چاکی کەن کارەساتێکی تر بخوڵقێنن بۆیە ئەم ئەم ئیشکردنە ئەم ڕێخستنەوەی شتێکی زۆر زۆر زەرورە بە تایبەتی ئێمە فاکتەرەکانی ڕوودانی کارەساتە سروشتیەکانمان زیاد کردووە کە پێڵێن man made man made disaster بۆ نمونە ئێمە چین خانوو دروست دەکەین لە ڕێڕەوە ئاوێ سروشتیەکان یعنی خۆی ئەوە سروشتی خۆیەتی و بەوێ ڕانی تۆ هاتووی ڕێگری لە ئیشە سروشتیەکەی ینی. پرۆسە سروشتیەکەی کەواتە زەوی ئەگری. ئەکرێت مامۆستا ئەکرێ بڵێین کۆمەڵێک هۆکار هەیە بۆ دروستبوونی ئەم ڕووداوە سروشتیانە بەڵێ. یەکێ لەوانە کە باسی ئەکەیت گیرانی ڕێرەوەکانە ئەگەر بەڵێ. زۆر بە کورتی هۆکارەکانی دیکەی ئەها کە بەڵێ. کارەساتی سروشتی یاخود بەڵێ. هەر ڕووداوێکی نەخوازراوی لێ بەڵێ. دەکەوێتەوە کارەساتە وەکو بەڵێ جیۆلۆجیەک بەڵێ. بۆچی دەگەڕێنیتەوە؟ کارەساتە سروشتیەکان وتم بەشێکی پەیوەندی بە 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 سروشتی ڕووداوە خۆیەوە. سروشتیەکانە یانی بەڵێ. نا با بڵێن climate change ەوە هەیە بەڵام بەڵێ. بەشێکشی پەیوەندی بە خۆمانەوە هەیە. وەک وتم دروستکردنی ئەم سیتیانەیە لە ڕێڕەوی ئاویەکانە. دوو بڕینەوەی دارستانەکانە. خۆ ئەمە دارستانەکان بەشێکن لەوەی کە نێلن لافاو ڕووبا. کە بارانەکە ئەبارێ ئەم بەشێکی ئەگرێتە خۆی، نایەڵێ یەکسەر بە خوڕ هەمووی بێت. بەشێکی وەک وتم قیرتاوکردن و چەمەنتۆکردنی ناو شارە، ئەمە لافاوی زیا کردو. بەشێکی ئەوەیە بەڕاستی دیاردەیەکی زۆر سەیرە، یانی تۆ هەنێ جار بۆ ئەوەی ئەم ستیانە دروست کە یان شوێنێک دروست کەن ئەچن بەشێکی شاخ و ئەو شوێنە ئەسووتێنە ئاگر یعنی بەشێک لە کارە سروشتیەکان پێڵێن wildfire یعنی دەستی مرۆڤ خۆیەتی. دەستی مرۆڤ خۆی یعنی تۆ ئاگرەکەیتەوە شاخەکە ئەسووتێنی ئەمانە ئەبڕی کەواتە فاکتەرەکە چیت کرد یعنی پرۆسەکە سەریعەکەی یعنی بارانێک لەوانەیە مەسەلەن بە دە سەعات بگاتە ناو سلێمانی ئێسا بە سەعاتێک ئەگاتە ناو سەنتەری شار کەواتە وەک پارامیتەرەکان هۆکارەکان با بڵێن بەشێکی مرۆڤ خۆی دەستی تیایە یانی خۆی سەریعی کردووە بەشێکشی ئەگەڕێتەوە نەخێر وەکوتم climate change یش هەر لە ئاخرا لێ بگۆڕینەوە هەر خۆمانی کارگەمان هەیە مەسەلەن کار ئێماڵێن پیسبوونیەوە ئەکیە پیسبوون هەر مرۆڤ خۆیەتی مەسەلەن وەکوتم بازرگانی کردن بە نەوت و دەرهێنانی نەوت و ئەمانە هەر بەشێکی هەر خۆمان ینی ئەگەر بگەڕێنەوە ئەسڵی پرۆسەکە هەر خۆی خۆمان بەشداری لە هەموو کارەساتێکی سروشتیە بۆیە ئێمە بەڕاستی نابێ یانی بڵێین وەکو زەوی وەکو دایک تاوانباری کەین کە بڵێین ئەوە ئەوە natural نا نەخ ئەو نا پرۆسەیەکی سروشتی و ژیانی خۆیەتی بەڵام ئێمە پرۆسەکەمان لێی سەنۆتەوە کردومانەتە کارەسات بۆ خۆمان. باشە بە پێی گفتوگۆکانە کە ئێستا باست کردن کەواتە تیمێکی فریاگوزاری ڕاهێنراوی ئامادەکراومان نییە بۆ هەر حاڵەتێکی لەناکاو ئەگەر دروست بێت جا هۆکارەکەی هەر شتێک بێت ئێوە پرۆژێکتان لە ئامادەکردنی پرۆژەیەکان تا چەند بە ینی لە ئەتانەوێت تیمێکی بەو شێوەیە دروست بکەن و ئەو کەسانی کەیانەوێت بەشدا ئەتوانن بەشدار بن تیایدا ئەبێ پسپۆڕیەکەیان چی بێت؟ بەڕاستی ئەوەی کە ئێمە سەیرمان کردووە ئێمە کۆمەڵێک کەسی خیبرە ینی با بڵێین با بڵێن هۆشیاریەکی زۆر باشیان هەیە بەڵام کاتێک مەسەلەن لە فەرمانگەکەی خۆیان خانەنشین ئەکرێ بەڕاستی جۆرێک لە ئێلای ئێمە خانەنشین بوون زۆر خراپ سەیرەکەن یعنی جۆرێک لە مردن یعنی ئەڵێ تەواو بەڵام ئێمە گەر بتوانین ئەم کەسە خێر مەسەلەن کەسێک لە شارەوانی سلێمانیا سی ساڵیشی کردووە زانی ئاو ئاوڕی ئەم شارە هەموو بەکوێ ئەڕۆ یعنی تۆ ناکرێ یەکسەر بیکەیتە ماڵەوە ئێمە گەر بتوانین ئەو کەسە ئەو کەسانە ئەو کەسانە کە لەگەڵمانە هاوکار بن مەسەلەن کەسێکی veterinary لەوانەیە سی ساڵ تۆ خانەنشینێک کەشێک لە بواری کوشت و کاڵی پوش و پاوەنی ئەم ئەزموڕ و سلێمانیە سی چل ساڵ خیبرەی هەیە بینێریتە ئەگەر ئەمانە تێکەڵ کەین بە ڕێکخراوە ژینگەیەکان من لێرەوە داوایەکم لە ڕێکخراوە ژینگەیەکان هەیە تکایە ئەوەندە عنی اهتمام بە کەسە بە تەمەنەکانیش بەن خانە چونکە ئەمانە سەروەتن ئەمانە خیبرەی چەند ساڵیان هەیە عنی ئەوەی کە تۆ نایزانی ئەو سی ساڵە ئەزانێ ئەزانێ لە کوێی ئەم شارەیە لافاو ڕووی باوە لە کوێ ڕووی باوە کەواتە ینی پرۆژەکەوەی ئێمە تێکەڵکردنی ئەم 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 گەنجانە لەگەڵ ئەم کەسە بەخیبرانە هەروە تێکەڵکردنی ناوەندە ئەکادیمیەکانیش یعنی خۆ تۆ ناکرێ مامۆستان مامۆستا با بڵێ من مامۆسام لە زانکۆ شادەیەکی بەرزم هەیە لە مەسەلەن لە لە کارەساتە سرو بەس من هەر لە ناو زانکۆ دانیشم ئەی کە ڕوویدا ئەی بۆچی نەچمە دەرەوە یعنی بەشێک لەو پلانەی ئەوە چونکە لەوانەیە هەنێ جار وەکوتم کەسێک بە نیەتێکی باش بلدۆزەرێک هێنێت سەر جادەیەکی بەفرەکە لابە بەڵام لەوانەیە هەموو جادەکە تێکەوە دوایەوە دە سیارەی تر وەرگەڕێ ینی بەهۆی side effect ەوەی کە ئیش ینی وەکوتم کەواتە ئەگەر ئەمانە وەک تەنزیم کرێ و فێر کرێ و جگە لەوەش بەشێکی ئەوەیە تۆ بێ فریادگوزاری سەرەتاییش بزانێ خۆ هەر مەسەلەکە ئەوە نییە ینی تۆ لەوانەیە لە ماڵێکا بێ ئەو کەسە پێویستی بە فریادگوزاریی سەریع بێ یان لە لادێیەکە ئەمەش بەشێکە لەو پرۆژەی ئەمانەیە فریادگوزاریە سەرەتایەکان لە ناو زانکۆ یا لە ناو شارا نەبێ ئێمە لەوانەیە لادێکان زۆرتر پێویستیان بەوە بێ ینی تۆ ڕێنمایی بکەیت چی بکە جا کۆمەڵێک manual و guide یعنی تۆ مەسەلەن ئەگەر لافاو ڕووی بە ئێستا لە ئەمریکا ئەجنسیەکیان هەیە لە بۆ حاڵەتی تەنگەشەباری emergency یەکان ئەمە ئەڵێ کە من ئەمەوێ سیمینارێ بکەم لەسەر لافاو لە شوێنێکە حکومت سوپاسی شتەکە دایمە ئەڵێ be prepared یان دایمە خۆ حاز سوپاسی شتەکە و چەند پۆستەریشتە ینی بە عدد بۆ مناڵێ هزار پۆستەریشت بۆ نێرم ماڵیشە ئاوا بێ لەبەرەی تۆ بەشێکی چونکە لە ئاخرا ئەگەر بگەڕێینەوە ئەمانە زەرەری ئابووریان هەیە بۆ وڵات یعنی بۆ نمونە ئەگەر وەکو داتا باسی کەم لە ئاسیا کارەساتە سروشتیەکان بە ڕێژەی لە سا 37 لە ئەمریکا لە سا 47 لە ئەوروپا لە سا 14 ها ئەمری ئەوروپا زۆر بڵێن کۆنتترۆل کرا ئەگەر بینە سەر زیانە ئابوووریەکەی تەنها لە ئاسیا 9 بلیۆن دۆلار زەرەردا ئەمانە بەچی بە ساڵانە ئێ باشە ئەم پارەیە ئەگەڕێتەوە بۆ کوێ ئەمانە ئەبێ حکومەت ئەمە بەس ئەگەر حکومەت تۆ بێت بێ ئەوەی پارە سەرف کە ئەم تیمانە دروست کە ئەم کەسە خۆبەخشانە ئەم کەسە ئەم کەسانەی کە وەکوتم سەروەتی ئەم وڵاتە بوونە و ئیشیان لەم وڵاتە کردووە ئەم ئەم ئەزموو ئەم بە ئەزمونانە تێکەڵ بەم پرۆسەیەکەی هەم بۆ خۆی خۆش یعنی لە جیاتەوەی لە ماڵەوە دانیشێت دێ ژیان ڕزگارەکە زۆر مهمە یعنی هەدەفەکە گۆڕێت تۆ ئەتەوێ ژیانی خەڵک ڕزگارکە ئەتەوێ شارەکەی خۆت با بڵێن بپارێزی ئەگەر ئەم ئەم ستایلە ئیش کەین ستایلێکی زۆر زۆر سەرکەوتووە بێ و بە دڵنیایشەوە خیبرە زۆر دەوری هەیە ینی جار وایە لەوانەیە بە سە گەنج ئیشێکیان بۆ نەکرێت کابرا خیبرەیە لەوانەیە بە یەک شتێک بڵێ ئەوە بکەن ئەوە چاکە بێ ئەنی زۆر جار ئەمعنی بڵین بیرۆکەکە بەو شێوەیە باشە مامۆستا ئەکرێ بڵێین پێکهێنانی تیمێکی وا خۆی دەبینێتەوە لە کەسانی بە ئەزموونی خانەنشین کراو و کەسی خۆبەخشی گەنج و هەروەها هاوکاریەکانی پۆلیسی دارستان و ژینگە پارێز لەم لەم تیمانە ئێوە ئەتانەوێت تیمێ دروست بکەن و بیرۆکەکە بەو شێوەیە بێت؟ بەڵێ ئێمە ئەمانەیە باوکۆ کوتم هەمەلایەن بێ هەمەلایەن بێت تیمەکە مەسەلەن ڤێتەرنەری تیا بێت بەشی کشتوکاڵی تیا بێت بەشی ئێمە چۆن بڵێ ئێمە بەشی جیۆلۆجی وانە natural hazard ئەمانە ستافیان هەبێت لە دوای بینە سەر مەسەلەن شارەوانی ئەوانەی کە خانە نشین بوونەوە ئەمانە بێنە ناو ئەو تیمەوە ئەوانەی مەسەلەن لە بواری تەندروستیا خۆ ئێمە کۆرۆناش ها زۆر بە خراپی و بە ترس و لەرزێکی زۆرەوە پێشوازیمان لێ بەڵام لەوانەیە کەسێکی خبرەی تای بە زۆر ئاسایانی هەیە منت کاتەوە حاڵ دڵە ڕاوچێ نێڵێ کاتە وەکوتم ئەگەر هەمەلایەن بێ و ئەوەش کە ئەمەوێ باسی کەم مەسلەی ئیشی پۆلیسی دارستان ینی ئیش ڕێکخراوی هینی پۆلیسی دارستان ئەبێ ئیشەکەیان بگۆڕە لەوەی تەنها ینی بە بڵێن لە ناو دارستان ئەبێ لە کاتی کارەساتە سروشتیەکان ئەوانیش بێنە ناو ئەوانیش ژیانی خەڵک ڕزگارکەن ئەم بیرۆکەیە هەیە هەنگاو نراوە بۆ جێبەجێکردنی هەنگاوەکان وەکوتم لە ئێستاە قسەکردنە لەو بابەتە ئینجا ئەمانەوێ پڕۆژەکە وابێ خۆژیەن بێ یانی بەشێک لە ئیشە ژینگەیەکان ئەگەر خۆژیەن بوو سەر خۆژیەن چیە بەو مانای کە پارەیەکی زۆری نەوێ ئەمە ئێمە ئەگەر بتوانین لە ڕێی لەگەڵ لەگەڵ هەر کەناڵێک بێت ئەم کەناڵە خۆیان سیارەیان هەیە تۆ لەو حاڵەتانەی هەم تیمەکە هەم وەکو بەرنامە بۆ خۆی record ی ئەکا یعنی ئەبێتە سەرچاوە بەرنامە دۆکۆمێنتاری ئەبێ هەم ئەشتوانێ وەکتم بژێوی ژیانی بۆ کەس وەکو volunteer ەکان خۆبەخشەکان پێویستیان بە پارە نییە لەوانەیە یەک دوو گەنجیش بێتنە ئەو بابەتەوە بە شتێکی ڕەمزی ئیشێکی زۆر زۆر باش بکەن و وەک وتم خەڵک ئیسفادەی هەبێ لە بۆ هەموو کەس هەم بۆ کۆمەڵگا هەم بۆ شخصەکان خۆیان هەم وەک وتم بۆ داهاتوش خۆ هەنی ئیش هەیە ئێمە نابێ وەکوی لە سەرەتا باستان کرد کارەساتە سروشتەکان ئەوە نییە کە تۆ ڕووی داوە اینجا بی باسیکەی ئەبێ خۆتی بۆ حاضر کرد ئەگەر خۆت بۆ حاضر کرد وەکوتم ئەو کاتە لێکەوتەکانی کەمە بێ زەرەرە ئابووریەکانی کەمە بێتەوە واتە ئەتوانی شتێکی زۆر زۆر باش باشە وەکو دوا پرسیارە گەر بە کورتیش جواب بیتەوە ئەرک نەبێت لەبەر کاتەکەمان ئێوە بۆ ئەم کارە پێویستان بە بودجە بێت لە حکوومەتەوە بۆتان دیاری بکرێت یان تەنها ئەم پرۆژەی کە لە بەردەستانە تەنها هۆشیارکردنەوەی کۆمەڵگەیە یاخود پێویستان بە بودجەیە کە بێ بۆ ئەوی بتوانن ڕێگریش بنیان لە کاتی کارەساتەکانە کە ڕوو دەدات وەکو پێشتریش ئاماژەمان پێدا تیمێکی ئامادەکراوی ڕاهێنراو دابنرێت یاخود کەسانی بە خیبرە کە لەگەڵتانایە بۆ نمونە پێشبینی شتەکان ئەکات لەم شوێنە لەوانەیە فڵان شت ڕووبات لە فڵان کارەسات ئەو کاتە توان پێویستان لەوانەیە بە ئامێریش هەبێت ئەگەر شتێکی وە هەبێت حکوومەت تا چەند یارمەتیتان ئەدا یاخود تا ئێستا داواتان لێ کردووە کە بەتەمای پرۆژێکی وان؟ ئێمە وەکوتم بیرۆکەکەمانەوێت پرۆژەکە خۆژێن بێ ئێمە نامانەوێت ینی دەستبەستراوی حکومت بین حکومت ڕۆ یانی مەسەلەن سیارە هەیە بانزین نیە بانزین هەیە سایەق نیە یانی ئەگەر ئەم پرۆژەیە وا بێ بەڵام ئەگەر تۆ توانیت وەکو وتم لەگەڵ کەرتی تایبەتە کەناڵێک بێ کە تۆ بەرنمەکەی بۆکەی تەنها سپۆنسەری ئەوەی سیارە و ینی با بڵێن شۆفێرێک لەگەڵ تۆ کە چویتە ناو مەسەلەن پۆلیسی دارستانەوە لەوێ کەسێکی بە ئەزمونە دێنایتە تۆ پێویستت بەوە نیە ینی معدل بچی فێریکەی و بینیکەی کە ئەمانە خۆیان کە بوونە تیم ئیتر ئەگەر نیەتەکەیان ئەگەر نیەتەکە بەو ئاراستەیە بێ ڕزگارکردنی ژیان بێ بە دڵنیایەوە. سەرچاوەی دارایی زۆری پێویست نیە چونکە وەکوتم هەدەفەکە تۆ هەوەیە ژیانی کەسێک ڕزگار ژیان کردن پێ هەنێ جار پێویستت پێویست ناکا بیر لە پارەکەی تۆ ئەوەندە ژیانەکە گرنگە بەلای تۆ. بە دڵنیایەوە ئەم بیرۆکەی ئێوە لە چوارچێوەی ڕزگارکردنی ژیانی ئاژەڵانیشدا خۆی دەبینێتەوە ئومێدەکەین هەنگاوەکانتان بەرەو ئامانج بڕوات و بامانجی خۆتان بگەن زۆر سپاس مامۆستا زۆر سپاس بۆ ئامادەبوونت زۆر سپاس بۆ مامۆستا فەهمی عوسمان مامۆستای زانکۆ کە لەگەڵمان بوو.